ئەمڕۆ چوارشەممە باڵوێزخانەی عێراق حکومەتی ئوردنیا ئاگادار کردەوە کە حەیدەر مەنسوور ئەلعادەری باڵوێزی عێراقی لە شانشینی ئوردن بابێ دیاریکردنی شوێنی گەشتەکەی شانشینی جێهێشتووە. باڵوێزخانەی عێراق ئەمڕۆ چوارشەممە حکومەتی ئەردنی ئاگادار کردەوە کە باڵوێزی عێراقی حەیدەر مەنسوور ئەلعودێری شانشینی ئوردنی بەجێهێشتووە بەبێ ئەوەی شوێنی گەشتەکەی دیاری بکات. لەبەر ئەو دۆخەی دروسی کردووە و ئەو وێنانەی کە لەگەڵ ئاوسەر کەیدا بڵاوی کردوونەتەوە شەقامی عراقی تێکداوە لە بەڵگەنامەیەکدا کە دەست DHD کەوتووە. باڵوێزخانەی کۆماری عراق لە ئوردون حکومەتی ئوردنی ئاگادار دەکاتەوە، دەڵێت باڵوێز حەیدەر مەنسوور ئەلعودێری باڵوێزی عێراق لە عەمان خاچی ئەردەنی ڕۆژی سێشەممە 23/8/2022 بەجێهێشتووە. پاشەوەی باڵوێزەکەی عێراق لە ئوردن لەگەڵ هونەرمەند راغب علامە دەرکەوت. هاوسەرەکەی لەگەڵ راغب علامە چەند وێنەیەکیان بڵاو بوو. ئەمەش وای کرد عراق شەپۆلێکی گەورەی ناڕەزایی بەرامبەر بە حکومەت و وەزارەتی دەرەوەی عراق دروست ببێت. بۆ مەبەستەش عراق بڕیاریدا کە باڵوێزەکەی بانگشتی عراق کاتەوە و لێپێچینەوەی لەگەڵدا ئەنجامدا. ئەمە لە کاتێکدا ئێستا ڕەوتی سەدر لە شەقامەکانی عراق شەپۆل دەدەن و باڵەخانەی نوێنەرانی عراق و هەروەها پەستانی گەورەیان لەسەر حکومەتی عراق دروست کردووە. لەبەرەوەی لە عراق گەندەڵێکی زۆر هەیە و ئەمان داوا دەکەن ئەم گەندەڵیان نەمێنێت. لەم کاتەدا باڵوێزی عراق لە ئوردن بەڵگەی زیاتر و بەهانەی زیاتر دەدات بە دەستی خۆپیشاندەرانی عراقەوە تا دژی دەسەڵاتدارانی عراق بەکاریان بێنن و شەقامی عراقی زیاتر تووڕە بکەن بیدەن بە گەشت دەسەڵاتداراندا.